انا في خوف واجد هم درد وهم بلايا باب جمايا توجابي هاو النبي حيايا ويدايا ويدايا بس باسي كرونايا بيكي لهم كونكم يكي لبنتيكايا وي بيروكاكا بيروكاكي مني بيروكاكا لاسایەکی برنامەی برنامەیە کە لە برنامەی برنامە کاتێکی شێرخانەی مرکزی مانە بوو من بەڕاستی هاو بە خەیاڵ ماوەتم شتێکی وا بکەین ئەوە بوو بە ئاسۆ مود ئاسۆی جەمالی مختار کە ئەو لە تەلەڤیزۆنی پەروەردەیە وتم ئەتوانی ئەو سەوت تەمام بکەی وتی زۆر باشە بۆشتانەکەم وم بۆشتان تەسویرەکەم ئیتر من لێرەوە سپاسی دکتۆر شێرخۆ عەبدوڵڵا کەم برای بەڕێز و خۆشەویستم پێم وتم ئەگەر شعرێکی تەنزمان بۆ بنووسی لەسەر حەج وەزنێ بێ شعرێکی جوانمان بۆ بنووسە ئەوە بوو خۆشی لەسەر وەزنی ئەلمایە ئەلمایە ئەو شعرەی نووسیوە جا ئەو شعرە تەنزە هەم باسی ئەوە ئەکا چۆن خۆت بپارێزی لەم نەخۆشیە و هەم باسی ڤایرۆسەکەشەکە کە لە هۆنگ کۆنگەوە ئێتر تا ئێستا تا بەلجی کاچووە ئێمە لەم کاتەیە ئەم ڤایرۆسە لە ناوە هەیە پێویستە هونەرمەندان بەڕاستی خەڵک واعیکەنەوە خەڵک گوێ لە هونەرمەندان ئەگرێ ئەوە ئێمە ئەمە دووەم ئیشیشمانە بە نیسبەت ئەم ڤایرۆسەوە کە دەستمان پێکرۆ کە تەوعی خەڵق ئەین یعنی وەلو من لە ڤایرۆسەکە هیچ شارەزاییم نییە ئەوە شارەزاکان ئەبێ خەڵک بەس گوێ لە دکتۆرەکان بگرن بەس دکتۆرەکان ئەتوانن ئەم ڤایرۆسە بە خەڵق بناسێنن لەبەر ئەوە ئێمەش ئەو دکتۆرانە چیان پێوتین ئێمەش ئەوە بە گۆرانی بە شتێکی تەنز بە خەڵکێڵی خاستن لەڕێی تەنزەوە لەڕێی کۆمیدیاوە شتەکان باشتر ئەگات یعنی خەڵک زیاتر ئیستیعابەکە هەم لەبەر ئەوی بینەری شتە کۆمیدیەکانە هەم باسی جەگاتە لای خەڵک دارین ئەم گۆرانیە ببێتە ڕێنیشاندەرێک بۆ خەڵک کە خۆی بپارێزێت لە ڤایرۆسی کۆرۆنا هیوادارین خەڵکی نەچێتە شوێنی قەرەباڵخی کە مامۆ دەستکەش بەکاربێنن خەڵک لەو شوێنانە دوورکرێتەوە کە قەرەباڵخیە و بڵێن ئەو ڤایرۆسە لیان نزیک نەبێتەوە لە هیوان ئەوەیە هەموویان تەندروست باش بن